سلاوی خوای گەورەتان لەبێت ئەزیزان و خۆشەویستانی مالی ڕۆشنبیری هەولێر. بۆم هەفتەیەش بە خەندەیەکی ڕاستەقینە و هیوایەکی زۆرەوە خۆشحاڵم بەوێ ئەز و خۆشەویست شاد بمەوە لە بەرنامەیشتری ڕۆشنبیروە. بۆم هەفتەیە باس لە درۆکردن دەکەین. درۆکردن هەر کاتێک کە تۆ سنێو کۆمەلگا و یاخود هەر کەسێک کە چۆنێو کۆمەلگا درۆ بکات وای لێ دێت ئەم درۆکردنە لەلای ئەو دەبێت بە خوێک. وای لێ دێت کە بەردەوام بۆ کارەکانی پشت بۆ درۆکردن ببات. هەوای لێ دێت کاتێک کە قسەیەکی ڕاست دەکات ترس لە شکستی خۆی بکات. قسەیەک هەیە دەڵێ باشی یاخود باشی ئەوە نییە کە تۆ لەنێو کۆمەڵە خەڵکێکی باش باش دەرکەوی. باشی ئەوەیە کە تۆ لەنێو کۆمەڵە خەڵکێکی خراپ بە باشە دەربکەویت. درۆکردن یەکێکە لەو ئامرازانەی کە لە کۆمەلگەی ئێمەدا یاخود لە هەر کۆمەلگەیەش تر کەسەکان ئەوەندە بەکاری دێنن، ئەوەندە لە نێو کۆمەلگا، ئەوەندە لە نێو کەسەکاندا دووبارەی دەکەنەوە بە یەکێک لە ڕێگەکانی سەرکەوتنی خۆیان دەیبینن. ڕەنگە بڵێت من بەو درۆیە ئەم کەسەم هەڵخەڵەتاند، ئەم کۆمەڵە مرۆڤەم هەڵخەڵەتاند، ئەم لایەنە، ئەم کۆمپانیای ئەو شتەم هەڵخەڵەتاند. بەڵام دەبێت ئەوەش لە مێشی خۆی دابنێت کە پەتی درۆ کورتە. کوردەواری خۆمان دەڵێت پەتی درۆ کورتە، یەکێکە لەو پەندانەی کە زۆر زۆر تەواو لە جێی خۆیتی. ئێمە دەڵێن لە هەر شتێک بێت، لە هەر کارێک بێت، لە هەر وەختێک بێت تۆ ڕاستی بڵێ. نیچە دەڵێت من دڵگران نیم لەوەی کە تۆ درۆت لەگەڵ کردم، من دڵگرانم لەوەی کە ناتوانم ئیتر متمانەت پێ بکەم. یەکێک لە خوارە خراپترەکان بۆ درۆکردن ئەوەیە کە تۆ درۆ لەگەڵ خودی خۆت بکەیت. ڕەنگە درۆکردن لەگەڵ کەسانی دەوروبەرت بڵێت من ئەوانم هەڵخەڵەتان، بەڵام درۆکردن لەگەڵ خودی خۆت وات لێ دێت کە تۆ بەردەوامبی لەسەر، وات لێ دێت کە تۆ هەست بە بوونی خۆت نەکەیت، وات لێ دێت کە تۆ هەست بە لاوازی کەسایەتی خۆت بکەیت. بەڵام ئەو کاتێک کە تۆ لەگەڵ خودی خۆت ڕازگۆ دەبی، ئەوە هەموو ڕێگەکانی سەرکەوتن دەدۆزیتەوە و هەموو ئەو کەسانە دەدۆزیتەوە کە پاڵپشتی سەرکەوتنتن. درۆکردن وا دەکات کە تۆ لە هەموو کەسێک دوورکەویتەوە کە دەزانیت ئەمانە هۆکارێکن بۆ شکستت. تەنانەت لە هەموو ئەو کەسە مەسلحتی بەرژەوەند خوازانە دوورکەویتەوە کە تۆ دەزانی ئەم هاوڕێیەت کەسێکی بەرژەوەندی خوازە و تەنها بۆ بەرژەوەندی خودی خۆی دێ لەگەڵ دەدوێ و قسە دەکات. تەنها بۆ بەرژەوەندیەکی تاک و تایبەتی خۆی دێت لەگەڵت دەدوێ و وا دەکات کە لەسەر کوردەواری خۆمان دەڵێ لەسەر پشتی تۆ بەسەر پێیژەکان دەکەی و سەرکەوتن بەدەست دێنێت. درۆکردن لە چیرۆکی یوسف، یوسفی نەبی لە دراماکەیدا ئەنخماهوی کاهین قسەیەک دەکات، دەڵێت ئەوەندە درۆمان لەگەڵ ناخی خۆمان کرد، ئەوەندە درۆمان لەگەڵ کرد، تاوای لێهات ئەم درۆیە بوو بە واقع. وای لێ هات کە ئێمە باوەڕ بەو شتە بکەین کە خۆمان دەیڵێن، هەرچەندە کە لە سەرەتا واشمان دەزانی کە درۆیە. دووبارە دەڵێن پەتی درۆ کورتە و سەرکەوتن لە ڕاستگۆییدایە. تاوەکو بەرنامەی شتر هەفتەیەش تر خواتان لەگەڵ.